بەرهەمە نوێیەکانی هونەرمەند و میوزیسیان نزار زەوی دەست پێکەم کە بێگومان لە ئێستادا سەرقاڵی ئامادەکاریە لە ئەلبۆمێکی نوێیدا کە ماوەیەک بەر لە ئێستا یەکێک لە میوزیک ڤیدیۆکانی بڵاو کراوەتەوە لە ئێستاشدا سەرقاڵی ئامادەکردنی یاخود ئامادەکاریە لا یەکێک لە بەرهەمەکانی کە هەر سەر بەو ئەلبۆمەیە بە ناوی میوزیک ڤیدیۆی خەیاڵ کە یەکێکە لە تراکەکانی ئەو ئەلبۆمە کە بنیازە لەم ساڵدا بڵاوی بکاتەوە. موزیسیان نزار زەوی لە ئێستادا سەرقاڵی بەرهەمهێنانی میوزیک ڤیدیۆیەکی نوێی بە ناوی خەیاڵ کە یەکێکە لە بەرهەمەکانی نێو ئەلبۆمە نوێیەکەی ئەو هونەرمەندە و بڕیارە لە کۆتاییەکانی ئەم ساڵدا بڵاوی بکاتەوە کە حەوت تراک لە خۆ دەگرێت و کە لە ماوەی ڕابردوودا تراک یەکەمی بە شێوەی میوزیک ڤیدیۆ بڵاوکراوەتە و ئەم بەرهەمەش دەبێتە دووەم بەرهەمی ئەلبۆمەکە. خەیاڵ کە یەکێکە لە بەرهەمەکانی ئەلبومە نوێیەکەم کەەوە بڕیارە لە کۆتایی ئەم ساڵا بڵاوی کەمەوە. ئەم بەرهەمە دووەمین تراکی ئەلبومەکەمە کە دام ڕشتتۆ بۆ ئامێری تار و ڤایلین و گیتار و ئامێرە ریتمیەکان. کاری تۆمارکردن و ستۆدیۆ لە گروپی مۆزیکی لۆر ئەنجام دراوە. ئەو بەڕێزانی بەشدار بوون لەگەڵ مامامەسا ئیبراهیمی نەقدیان بە ئامێری ڤایلین، کاک هێدی بە ئامێری گیتار، کاک جەنگی بە ئامێری زەرب، بەندەش خۆم بکو بە ئامێری تار و ئەرەنجی ئیشەکەشم کردووە. ئیشەکە ئەمڕۆ وێنە ئەگیرێت بە سپۆنسەری برای بەڕێزم کاک سامان. ڕەنگە تا 15 ڕۆژی تیکتر ئیشەکە تەواو بێ هەڵبەت وێنە گرتنیم کارە لەلایەن کاک سەروەرەوەی کە بەشێکی نوێی گروپی مۆزیکی لۆڕا کە ئێمە لە ڕابردووا تەنها کاری دەنگمانە کرد، کاری مۆزیک و دەنگمانەکە لە ئێستا کاری ڕەنگەکەش هەر خۆمان ئەیکەین وێنە گرتنەکە، بۆی ئەمە یەکەمین بەرهەمە بێت لە گروپی مۆزیکی لۆر کە کاری دەنگ و ڕەنگ و کۆی کارەکان لەوێ ئەنجامە درێ. بەرهەمەکە بەم نزیکانە بڵاو بێتەوە، یەکەم کەناڵیش کە کەناڵی کورساتە بێت، دواتر ئەدرێ بە سەرجەم کەناڵەکانی تر و ئومێ دەکەین کە بەرهەمەکە جێ ڕزامەندی هەموو لایە بێت. ئەم کارە هونەریە جیاواستر لە کارەکانی تر لەگەڵ مامۆسا نزارە کارمان لەسەر کردووە کە تەنها مۆزیکە گۆرانیتیان نییە کە ئەلبومێکە هەشت تراک لە خۆ ئەگرێت. مێگومان ئەمجارە جیاواستر لە جاران بە ئامێری ڕۆژ ئاواییش ئاوێزانمان کردووە لەگەڵ ئامێری ڕۆژ هەڵاتیە و بێگومان هەموو مۆزیکان مۆزیکی کوردین بۆ هەموو جۆگران بەبێ ئەوەی هیچ حیوارێک هەبێت ئەتوانن لە مۆزیکە جوانە کوردیانە تێبن.